المؤول. ئەمە ئێستاکە کە یعنی ئێستاکە گەر بێت برین لەفزێک لەفزی الصلاة، الصلاة چ مانایەکی هەیە؟ بەمانە الدعاء، الدعاء. باشە، بەمانە الدعاء. چێ ئەو ناوەی لێ ناکاتێک تو برێ الصلاة؟ ئەهلی لغة لەکا لە لای ئەهلی لغة الصلاة چیە؟ بەمانای الدعاء دێ، بەمانای الدعاء دێ. ئەوەکەی مەیساکە. بەڵام دێم ئەو لەفزانی ئێرە لەوزان لەوانەیە لە بەوە مانە حەقیقەی خۆی بەکارنەینم. بۆ نمونە لە لای کاتێک سەلا دانرایە کە دانایە لە بۆچیان دانەیە؟ بەمانای چێ؟ بەمانای دوعا بووە، بەمانای چێ؟ دوعا بووە. بەڵام ئێستا ئەم دێم ئیستیعمالی دەکەم، ئەو لەفزەی چ لێ دەکەم؟ ئیستیعمال. کاتێک دێم ئیستیعمالی دەکەم چەند شتێکمان لۆ دروست دەبێت. الحقیقە یعنی لەفزەکەی وەکو خۆی بەکاردەینەوە کە دانرایە. کێ داینایە؟ ئەوانە دانرایە. ئەو جارێ دەرێم کاکە لەفزەکەی خۆ ئەو لەزەی وەک خۆی بەکار نایم، لە بۆ شتەشی دی بەکاردەینم. بەڵام چییە؟ ئەو دوو شتانە چنە؟ قەرینەیەکی لێک نێزی کرد، ئەوە پێ دەنێ مەجاز. لەگە صەریحمان هەیە لەگەر کنایە. ئەوە چییە؟ دەلالەت اللفظ بالوضع. ئەگەر بێت و بە پێی دانرا و لەفظ دەکرێتە ئەوانە. ئەگەر بێت و بحسب الاستعمال، استعمالەکە چییە؟ ئەمن ئینجا وجارێ دەلالەت اللفظ بحسب التفسير. کاتێک دێ کەسێک دێ ئەم قسەیەکم کردیا، ئەم بەکاری من حقیقەتم بەکاری نەیە، بەڵام لە هەمان کاتی لەوانەیە کابرایەک دێ تەفسیر دەکە، درێ مامۆستا فلان مەبەستی حقیقەت نەبوو مەجاز بووە. ئەو دێ تەفسیر دەکە. لە پاشەوە دێ مەرتەبەی سێم چییە؟ لێکدانەوەی چی؟ ئەوە بەخۆی دانرایە، کەسێک دێ ئیستیعمالی دەکا، کەسێک دێ چی لێ دەکا؟ تەفسیری دەکا، تەفسیر. ئەوە کە ئێمە ئێستاکە دەمان هەیە و باسی کەین چێ دەرا؟ الحقيقة والمجازة. زۆرێکە لە جێ الدلالة اللفظي بحسب الاستعمال. کاتێک دێ ئەتوو چ بەکاردێنی؟ خاصی بەکاردێنی، عام بەکاردێنی، ئەزە لە مطلقی بەکاردێنی، مقەیدی بەکار، ئەمری بەکار، نەهی بەکاردێنی، چ لەفزێک بەکاردێنی کە دانراوە لە بۆ ئەو شتەی دێی ئیستعمال دەکەی. لەوانەیە مانایەکەی کاتێک بەکاردێنی حەقیقەت بی، یعنی چ؟ ئەو مانایە بەکاردێنی و کە خەڵکەکە لە بۆی دانایە، یا ئەو مانایە بەکارناینی کە خەڵکەکە چییە لە بۆی دانایە. بۆ نمونە ئێستاکە ئەگەر بێت و کتوبی فقه بخوێنی و الصلاة یعنی چ؟ یعنی چ؟ نوێژکردن. کەواتە مانایەکە لە حەقیقەت بۆ چێ؟ بۆ مەجاز. ئەوە کە ئێمە دەمان هەیە و قاعدە دەین باسی ئەو مەسەلەی دەکەین کە الأصل في الكلام الحقيقة. ئەسڵدا کەسێک کە قسەی کرد کە لەفزێکی بەکارهینا، ئەتو لەفزەکەی چۆن لێک دەدەیەوە؟ لە حەقیقەتدا کە دانرایە لە بۆ چ دانرایە لە بۆی بەکاردەهێنی، هیچ مانایەکی دی چییە؟ نابی لێک بدەیەوە، نابی لێک. بۆ یەکەم قاعدە الأصل في الكلام الحقيقة. هەر کەسێک قسەیەکی کرد، قسەیەکی کرد، تەویلی لە بۆ ناکەی، نایکەیە مەجاز، نایکەیە لە مانای مەجاز، لە مانای حەقیقەتە لا نادەی. ئەگەر بێت و چییە؟ ئەگەر بێت و مانایەکە حەمل کرد هیچ کێشەی نەبوو، توانیت حەمل بکەی. بۆیە یەکەم شت کە تو دەتەوێ شتێک لێ بدەیەوە دەبی مانایەکە چی لێ بدەیەوە؟ مانای حەقەتەکە لێ بدەوە، مانای ڕاستەقینەی وشەکان لێ بدەوە. ئایا وشانە چ مانای دەدا چییە لە کاتی دانراوە؟ بۆیە دەرێ الحقیقەت چییە؟ پێناسەکەی چە؟ استعمال اللفظ في المعنى الذي وضع له. بریتە لە بەکارهێنانی لەفظ کە استعمالی سێکەیە الحق، استعمال اللفظ في المعنى الذي وضع له يعني بالوضع. دێ وشەی بەکاردەهێنی، ئەو وشەی بەکاردەهێنی چۆن بەکاردەهێنی؟ بەواتای خۆی بەکاردەهێنی. کاتێک دەرێ من شێرێکم دیت، تەواو مەبەستت چییە؟ مەبەستت ئەو گیان لەوەرە مفتەریسەیە کە بەو شێوەیە. ڕاستەخۆ مانا چییە؟ مانە حەقیقەتەکەیە. کە کەلیمەت ئەسەد للحيوان المعروف، وەکو کەلیمەی ئەسەد کە ئەگەر بێت و لەبۆوی. والمجاز ئەدی مەجاز چییە؟ استعمال اللفظ، ها، استعمال اللفظ في غير ما وضع له. بەڵام ئەو زاری مەجاز چییە؟ کە تو شتێک بەکاردێنی. با مامۆستا گیان، مامۆستا لایەک، مامۆستا تو بڕۆ لای هەرتاوان. والمجاز استعمال اللفظ في غير ما وضع له. مەجاز چیە؟ کە ئەتوو دێی وشەیەک مانایەکی هەیە کە لە بۆی دانرا، بەڵام ئەتوو ئەو مانایە کە لە حەقیقەت لە بۆ دانراوە بەکاری ناین لە بۆ مانایەکی دی چیە؟ لە بۆ مانایەکی دی بەکار، بەڵام ئەو مانای هەر دەگری، ئەو مانایەش چی هەر دەگری؟ بشرط بشرط أن يكون بين المعنى الحقيقي والمعنى المجازي. دەبی لە مانای مانا حەقیقەکە و مانا مەجازیەک چی هەبی؟ علاقە. دەبی پەیوەندیەک هەبی. بۆ نمونە دەنێن فلان کەس شێر هات، ئێستا بەخێر هاتنی دەکەین. هەموو کەسەکە دەنێ کە شێر هات بەخێر هاتنی دەکەین، یعنی چێ؟ یعنی کەسێک دێ. باشە لۆ گۆتە فلان کەس شێرە، دەبی سیفەتی چی تێدابی؟ سیفەتی ئازایەتی تێدایە. بۆیە چییە؟ بين المعنى الحقيقي کە چێە؟ ئەسەدە. والمعنى المجازی چی هانا؟ کە ئازایە، کە ئازایەکەی دەدەینەوی. علاقة ما وجود قرينة صارفا عن إرادة المانع الحقيقي. دەبی معنى حقیقیکەش چییە؟ دەبی قەرینەیەکە بی. ئینجا کاتێک باسی قەرینە دەکەن، جاروێ قەرینەکە لە ناو چی هەیە؟ لە ناو جوملەکە هەیە. قەرینەیەکی چییە؟ لەفزیە. بەڵام هەندێک جار قەرینەیەکی بە حس هەست پێ دەکەی، هەندێک جاریش قەرینەیەکی چییە؟ عەقلیە. دەبی چییە؟ بە عەقل هەست پێ دەکەی. کە ئیطلاق کەلیمەتی چی؟ نور. کە دەی نور معنای چییە؟ وەکو دێ عەلە الئیسلامی ئەو عەلە العلمی، ئەو عەلە العلمی کە نور بەکاردەهێنرێ، خۆ نور دیارە لە بۆ چ دانرایە، بەڵام کە دەرێ پێویستە ئەمە نوڕەی بڵاو بکەینەوە، یعنی چێ؟ یعنی ئیسلامی بڵاو بکەینەوە. کەواتە لێرە مانای حەقیقەتەکەت مەبەستی مانای ئیسلامت مەبەستە. بۆ نور چی هەیە؟ منفعەتی هەیە. چی هەیە؟ ئا ئیسلامیش منفعەت و چی هەیە؟ سوودی هەیە. کەواتە چیە؟ شتێک کۆیان دەکاتەوە. بۆیە ئێماوە ڕوونمان کردووە کە حەقیقەت چ بوو؟ استعمال اللفظ چی؟ فيما وضع له. استعمال الحقيقة استعمال اللفظ لما وضع له، يعني فيما وضع له. أما المجاز استعمال اللفظ في غير ما وضع له بشرط أن يكون هنالك علاقة بين المعنى الحقيقي والمعنى المجازي، يعني بشرط أن يكون هنالك قرينة صارفة المعنى الحقيقي إلى المعنى المجازي. يعني دەبی ئێرە ئێستا کە قەرینەیەکە بی، ئەو قەرینەوەمان لێ دەکەت چییە؟ کە لە مانە حەقیقەکەی لا دەدەین دەچینە چ مانا چی؟ مانا مەجازیەکە، مانا مەجازیەکە. بەڵێ. ها قەرینەکە هەر بەو شێوێ هەر ئەوە دەکا کاتو بی مانە ئەو معنە حەقیقی و معنە مەجازیەکە کۆ دەکاتەوە، هەر دەکا قەرینەیە، هەر دەکا قەرینە. ومعنى القاعدة، قاعدة كتدري الأصل في الكلام الحقيقة چیە؟ أن الراجح حمل الكلام على معناه الحقيقي لا المجازي كلما أمكن ذلك. ئەوە مانای چییە؟ مانای ئەوەیە الأصل في الكلام الحقيقي. ئەگەر توانیت، ئەگەر توانی لێ لێکدانەوەی وشەکان، لێ لێکداوانی وشەیە، گەزە وشە کە مەبەستمان چییە؟ ئەتوو چ لێک دەدەیەوە؟ قورئان لێک دەدەیەوە یان فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم لێک دەدەیەوە، یا ئەوەتێ قەولێکی عولەما لێک دەدەیەوە، کاتێ قەولەکەی ئەو نەسانە لێک دەیەوە، ئەسڵ وایە یەکەم شت ئەتوو لێک بدەیەوە تەفسیری مانای بکەی، تەفسیر مانایەکەی چ بکەی؟ بە حەقیقی بکەی، کلما ئەمکەنە، حتا پێت بکرێت چییە؟ معنى حقيقيەکەی دەکەی. وعلى هذا الأساس لەسەر ئەو بنچینەیە چیە؟ تفسر عقود الناس، کە ئەو گرێبەستانەی لە نێوان خەڵک دەکرێ وتصرفاتهم. فمن قال وقفت داري على أولادي، ئێستا دێنە سەر یان خوای گەورە یوصیکم الله فی ئەولادکم، ونیە؟ ئایا ئەولاد مەبەستی چییە؟ ئەولاد مەبەستی چییە؟ بەڵێ بەڵێ ئەحفادە. باش، کەواتە لێرە دوو مانامان هەیە. مانایەکی حەقیقیمان هەیە کە منداڵی ڕاستەوخۆی ئینسان پێی دەڵێن چی؟ ئەولاد. و منداڵی منداڵیش پێی دەڵێن چی؟ ئەولاد. ئەولادیش پێی دەڵێن چی؟ ئەولاد. بایە مانا دوورەکە مەبەستە یان مانا نزیک؟ چونکە دوو مانامان هەیە. کەواتە مانایەکی حەقیقیە کە ئەولاد، ئەولادی صلب ئەولادە حەقیقەتەن، بەس ئەولادی ئەولاد ئەویش ئەولادە، بەڵام بە چ اعتبارێک؟ اعتباری چ؟ اعتباری مەجاز. باش، ئەگەر بێت و کەسێک برێ وقفت داري على أولادي ثم على الفقراء فإن الواقف ينصرف إلى أولاد الصلبيين. لا يشمل الأحفاد لأن كلمة أولادي حقيقة شيء في أولاد الصلبي. فما دام للواقف أولاد صلبيون فإن كلمة أولاد تنصرف إليهم فقط ولا يدخل معهم أحفاد الواقف إذا إن وجدوا. باشە ئەگەر بێت و کەسێک گوتی وەقفت داری لئەولادی تەمەشا دەکەن ئەگە کوڕی هەبوون منداڵی خۆی هەبوو کچ منداڵی هەبوو بە شێوەیەکی گشتی کچ و کوڕ و کچ و کوڕ فەرقی نییە چکو ئەولاد لەو کاتەی چییە وەقفەکە لە بۆ چێ دەچی حەقیقەتەن لە بۆ منداڵەکانی خۆی کە سوڵ بن ئەگەر بێت و منداڵی خۆی نەبوو لەو کاتی دەرین لە بۆ چێ دەچی لە بۆ مەجازیەکەی بۆیە حتا پێمان بکرێمانە حەقیقەکەی وەردەگرین ئەگەر بێت و سبنی ئەولادی ئەولاد ها کاکەمیش ئەولادم دەرێن کاکە الأصل في الكلام الحقیقە تۆ شمول ناکەی لەبەر ئەوەی چیە کەلیمە وشەکەی ڕوونە ئەولادی بەکارهینایە نەیگوتی ئەولادی ئەولادی ئەولادیشی هەیە کە ئەولاد ئەولادی ئەولادی چیە شمولیان ناک بەڵام ئەگەر بێت و ئەولاد نەبوو ينصرف اللفظ إلى المعنى الأجمل. لۆ لەبەر ئەوەی معنای حەقیقی ناتوانانی حەملی بکەین هە منداڵی نەمایە بەخۆی منداڵی سڵبی خۆی نەمایە نە کچی مایە نە کوڕی مایە تەنها منداڵی منداڵی مایە کەواتە لێرە مەبەستەکەی چ بووە؟ مەبەستەکەی مانا مانا مەجازیەکەی بووە. من فروع القاعدة وتطبيقاتها يكم لو قال هذا الدار لزيد كان ذلك إقرارا له بالملك. ئەگەر بێت و کەسێک گوتی ئەو دارە ئەو دارە لە بۆ زەیدە هەموو کەسێک دەزانین کە ئەگەر بێت و حرف جر لام لە بۆ چییە؟ تملكە للتمليك للتمليك کەواتە لزيد دەیە حرف لاکە چییە؟ تفيد التمليك باشە حتى لو أردت بق... حتى لو قالت أردت بقولي أنها مسكنه. ئەگەر بێت و برێ وەڵای کاکەم مەبەستم ئەوە نەبوو نەخێر مانە حەقیقیە چییە؟ دەرێ هذا الدار لزيد يعني چی؟ بالملك. ئەو ماڵە ماڵی چێیە؟ لزيد. لامەکە تفيد چی؟ تمليكا. لم يقبل لم يقبل منه. لو کاتێ قسەی لێ وەرناچ چونکە الأصل في الكلام الحقيقة الحقيقة. لو قال وقفت داري على حفاظ القرآن في بلدي. ئەگەر بێت و کەسێک هات گوتی ئەو ماڵی من با وەقف بی لە بۆ ئەو کەسانەی کە حافظ قورئانن لەو شارەیدا. حافظ قورئان چییە؟ کە قورئانی لەبەر ئێستاکەش یعنی دووشتمان هەیە زۆر کەسێ قورئانی لەبەر کردیە من چەندان کەسی دەناسم حافظ قورئان بووە لە دوای ئیدی لێ شێوە زۆر خراپ بووە زۆر خراپ بوو زۆر خراپ بۆیە دەبی ئینسان هەرچەندە زیرەکیش بی هەرچەندە بەدینیش بی دەبی هەردەوام دوعای چ بکە؟ استقامەی بکە. حتا پێغەمبەر صلی الله دوعای کردیە سێ باسی کردیە ئەوە لە پاش نوێژەکە داوای چی کردیە؟ یا مقلب القلوب. داوای کردیە چونکە قەلب لە قەلب نەچێت لە قەلوبی هاتیە تەقلب گۆڕانکاری بەسەدادی گۆڕانکاری بەسەدا دێ بۆ دەرێ حافظ قورآن لم يدخل فيه من كان حافظا ونسي. ئاگادار بە حقیقەتەن چێ حافظ قورآنە؟ ئەوەی ئێستاکە ئەگەر بێت امتحانی پێ بکەین چییە؟ هەمووی لەبەربی وەکو لە هەندە شوێنان چییە؟ بە 8 سەعاتی کەسەکە حافظ قورآنە دادەنشین لەسەر چۆکان بە 8 سەعاتی مڕاجعی چییە؟ هەموو قورآنی دەکات. هەموو قڕانی دەکات. زۆر زاروێ لێرە چیە؟ تەنها دێن اختیارات چەند دەکەن؟ زوو یەکەم ئۆن پێش پرسیار لێ دەکەن زووی دووەم ئۆندە پرسیار لێ دەکەن. لە شوێنان ئەوە نییە. حافظ قورآن دەبی من الفاتحة إلى الناس دەبی چییە؟ لەوەت بخوێنتەوە. بە 8 سەعات بە 9 سەعات بە سەعات 10 سەعات کابرا دادەنیشی چی خاصە لە تورکیە چیە؟ کابرا کامل دەکە. ئەو حافظ قورآنە. کەواتە ئەگەر بێت و حافظ قورآنێکمان هەبوو بەو شێوەش بوو بەڵام دوو سار مراجعەی نەکردو چی لێ دێ؟ لەبیر دەکات. چونکە قورآن بریتیە لە چی؟ دەوەرکردنەوە. سەبع مەثانیە دەبی بەردەوام چیە؟ دووبارەی بکەوێت چونکە لەبیر دەستەوە لەبیر دەستەوە. لأنه لا يطلق عليه أنه حافظ لأنه إلا مجازا باعتبار ما كان. بەرەوەی مەجازە لۆ ئێستا حافظ قورآن نییە پێشان چ بوو؟ حافظ قورآن. کاتێک دەرێ وقفت داري على حفاظ القرآن. كذلك يعني چه ئێستاکە چه حافظ قورآن؟ يعني ئەوەکانی حافظ قورآنن حقیقەتەن. حقیقەتەن چییە؟ کە ئێستا لەبەریتیان ئەگەر امتحانیان پێ بکەین بەڵام ئەوەکەی لەبەری بووە لەبیری کردیان بەوانە باعتبار ماکان. بوویتە شتێکی ڕابردوو باعتیباری پێش ئێستا کەوان حافظ قورآن بەڵێ حافظ قورآنەوە بۆیە ئەو مڵکە لەو کاتی چییە لە سەوان چییە وەقف ناکرێ. باشە یعنی ئەوەش چیە الأصل في الكلام الحقيقة. جیم کێ لۆم دەرێ دەخوێن تۆ لەوەشم شەرح دەکا دەی با بخوێنەوە. لو حلف لا يبيع ولا يشتري. سوندی خوارد نەدەکڕی نەدەفرۆشی. بەڵێ ئەو لا لا يستأجر أو نحو ذلك. یا هەر شتێک بەو شتانێ بەڵێ. لم يحنث إلا بالصحيح دون الفاسد. ئەو ئەو سوندەی لێ وەرناگیرێتن ئیلا ئەگەر لەسەر شتی صحیح نەبێت. صحیح هیچ یعنی سوندەی لەخوا دەرێ ئەمن ئارەقی ناوە. ئەو سوندەی لێ وەرناگیرێت. ئەوە نا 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 ئەوە نا ئێستاکە صحیح و فاسد لێرە مەبەستی ئەوە نییە دەی. والله ابن هادي ايه دي. بناء على أن الحقائق الشرعية إنما تتعلق بالصحيح دون الفاسد. بەڵێ. يعني حقيقة شرعي ڕاستەکانی شەرعی متعلق دەن بە شتە ڕاستەکان نەک بە شتە خراپەکان. با شتی خراپیشمانەیە کابرا تاوان بکە لەسەر شتە خراپ دەبیت چی لێ بکەین فاسد شتێکی فاسدی کردبێت بێ عقوبەی بدەین. لەسەر فاسدی لێ وەرناگیرێت. ئەوە مەبەست چون خوێندنەیە ئێستا ئێستا پێت دەریم بەڵێ کێ دی لە بەستی سوندی فاسدمان نییە مەبەستی شتەشی دیە تقریبا بەڵێ. یعنی کڕین و فرۆشتنەکە دەبی چ بی بۆ مەبەستمەوە یعنی شلۆ ئەوە دەگوت بەڵام دەمەوێت زیاتر یعنی بۆ نمونە کەسێک گوتی من نافرۆشم من ناکڕم هەروە بەکرێش نادەم چوو عارەقی کڕی عارەقی فرۆشت باشە شوێنێکی دوکانێکی کرد لە بۆ شتی حەرام دەرێ چییە؟ دەرێ بناء على أن الحقائق الشرعية إنما تتعلق بالصحيح. ئەگەر بێت و کڕین و فرۆشتنەکەی صحیح بوو ئینجا چیە سوندی دەکەوتە سەری یعنی کڕین و فرۆشتنەکەی چ بوو؟ دروست بوو بەڵێ بەیعەکە بەیعێکی دروست بوو ئەگە بەیعەکە بەیعێکی فاسد بوو بە بەیعدا نانرێ لە کنەما بە بەیعدا نانرێ کەواتە چییە چون چونکە دووشمان هەیە تەماشا الأصل الأصل في الكلام الحقيقة لە ئەسڵدا بەیع لە کنەمە چییە لە حقیقەتدا بریتە ئەوەی کە ئەرکا ینی بەیعێکی چییە صحیحە ئەدی بەیعێکی فاسد لە کنەمە بە بەیع چییە دانادرێت با نمونەشی دی من کەسێک گوتی بەخوا ژن ناین لە ژنیش نێزیک نام و ژنیش ناینم ینی بەبەستی چ بوو ئێستاکە ژن نایەنم بەبەستی چییە چ زۆرەك لا ئەتەزەوەج باز با لا ئەنکە باش لا ئەتەزەوەجو چوو کابرا جەریمەی زینای کرد جەریمەی زینا ئەوە هیچ جەریمەی کردیە علەماکە باسی ئایا سوێندەکەشی دەکەوتە سەر یان نا یعنی بەڕاستیم پێم ئەنتیکێ باسی شتێک دەکرد پا کابرا بەخۆ ئەگەر بێت و جەریمەی بکە سوێن هەفشەی پێ دێ بەس نمونەکە لە بۆ چیە نمونەکە لە بۆ مەسەلەی حەقیقەت و مەجازە نیکاح نیکاح کەیان ئەگەر بێت و لە ڕووی لوغە لێک بدەین و ماناشێ بەڵام لە ڕوانگەی شەرعدا بەون بەو شتەی درێن نیکاح کە شەرت و شوڕەکانی تێدایە بەو شتەی درێن زەواج کە شەرت و شروطەکانی تێ ئەگەر بێت و شەرت و شروطەکانی تێدا نەموو باطل بوو کابرەش سوو لەگەری جوود بوو لەو کاتی چییە؟ زینا کاتێ لێرە چییە لە مانا حەقیقەکە چییە؟ مانا حەقیقەتە چییە؟ بریتە لە نیکاحی صحیح مانا مەجازیەکە چییە؟ بریتە چوونە لای ئافرەتەکە بەڵێ بەڵێ یعنی عقدەکە صحیح بێ نانە خۆی ئەگەر بێت و عقدەکە گە صحیح نەبوو کەواتە سوێندی ناکەوتە سەرێ چکو بەیع نییە نەک نەمە بەیع نییە بۆیە تەنها حەمل لەسەر چ دەکرێ؟ دەبی انما تتعلق بالصحيح دون الفساد باشە گەر گۆ سوێندی خوارە من هیچ کڕین و فرۆشتنێک ناکەم چوو کڕین و فرۆشتنێکی ڕیبەوی کرد برێن کاکە تو کڕین و فرۆشتن کردیا نەخێر خوای گەورە بە بەیعی دانا نایە وەنیە بە بەیعی دانا نایە خوای گەورە ڕەتی کردەوە نەیگۆ ئەوان گوتی انما البيع انما البيع مثل الربا خوای گەورە نەخێر بەیع وچی ڕیبا نیە ڕیباش چی بەیع نیە دوو شتی چینە جودایە کەواتە کەسەکە ڕیبای کرد سوێندێکی خوار بوو هیچ کڕن و فرۆشتنێک نەکا سوێندەکەی دەکەوتە سەری نەخێر چونکە مانای حەقیقی بەیع بریتە چیە بەیعی چێ صحیح ڕیبا شتێکی چییە لەکن هەندەکان باتڵە و لەکن هەندەکانیش فاسدە. وەکو چی؟ وەکو چی؟ ها؟ ئێ تەواو سوێندەکەی دەکەوتە سەری نابێت تۆپێ بکە بەڵێ بەڵێ لەو حەلەفە چێوەی دەکاتێ دەی لا با ئێکە چی دی دای بیکە کوردی چی تێدەگەیشتی؟ دەی باش. بەڵێ یعنی بەخۆی کڕین و فرۆشتنەکەی نەکرد وەکالەتی دا کەسەشی دی چی لەو بکە کڕین و فرۆشتنەوە بکە لەو کاتەی چییە؟ چونکە لە حقیقتدا ئەو کڕین و فرۆشی نەکردیە کەسەشی کردە لە حقیقتدا چیە کڕین و فرۆشتنەکەی کردیە وەکیلەکە وا وەکیلەکە باشە بەڵام ئەو چییە کە بوویتە وەکیل کە بە هیچ شێوەک چییە بەڵێ. ففي قول إن كان ممن لا يتولاه بنفسه كالسلطان لقسي كسي ما صبلتن أم بنفسه أو ولايتنا كسلطان شمامستا أو كان المحلوف عليه مما لا يعتاد الحالف. يعني كسي كوسيدي لسر خلا مامستا كسك بيتن لا يعتاد الحالف فعله بنفسه كالبناء ونحوه حنث إذا أمر بفعله مامستا. نعم. أو كان المحلوف عليه مما لا هذا. وفي قول إن كان ممن لا يتولاه بنفسه كسلطان. يعني کەسێک ئەو سوێندەی خوارد بەڵام وا سیفەتی وا ڕەوشتی بوو هیچ کڕین و فرۆشتنێک بەخۆ پێشنجیش چییە بەخۆی ناکرد دەیدا چێ؟ دەیدا دەست خەڵکی یعنی لە حقیقەت و مەجازدا هەر بەخۆی چییە؟ نەیکردی ئەگەر بێت و حالی و کابرا بەو شێوەی بی ئەوە لەو کاتەی چییە؟ سوێندی دەکەوتە سەری لۆ چونکە پێش لە ئەسڵیشدا بەخۆی چییە؟ نایکا لە ئەسڵدا بە چی دەکرد؟ بە خەڵک کەواتە ئەسڵدا مەبەستەکەی چی؟ لۆ ئەسڵەکەی دەچین کە چۆنی بەکاردێنی باش کەواتە لە بۆ لێکدانەوەی هەر وشەیەک هەر شتێکت دێتە لای یەکەم جار مانا چییە؟ مانا ڕاستەقینەکەی لێک دەدەیەوە. ئینجا مانا ڕاستەقیەکە ئەگەر بێت و پێویست بە لوغە بوو دەیبگەڕێەوە سەر کتوبی لوغە، ئەگەر بێت و مانایەکە مانی شەرعی بوو دەیبگەڕێەوە سەر کتوبی چێ فقهی و شەرعی بەو شێوەی. دەری ئەگەر بێت و کەسەکە وا ڕەوشتی بوو وا ئاکاری بوو کە بەخۆ هیچ کڕین و فرۆشتنەشی نەدەکرد پێی نەدەکرا بەڵکو هەموو جارێ کەسێکی دەکاتە چێ وەکیلی خۆی ئەو سوێندەشی خوارد لەو کاتە سوێندەکەی چییە؟ دەکەوتە سەر ئەگە بری لا أبيع ولا أشتري ئێکاکە هاتو پێش هەنجیش چت نەکرد نەدەتکڕی و نەدەتفرۆشت بەخۆ بەڵکو دەدا چێ وەکیلە کەواتە ئێستا کە حەقیقەتەکە چێیە؟ مەبەستی وەکیلەکەی لە لای ما ئەو بوویتە حەقیقەت باشە لەو حالەتەی چێ دەبی بەو شێوە بی. دێنە سەر القاعدة الرابعة إذا تعذرت الحقيقة يصار إلى المجاز. يعني الأصل في الكلام تبو الحقيقة إذا تعذرت الحقيقة يصار إلى المجاز. ئەگەر بێت و نەمانتوانی مانا حەقیقەکەی لە بۆ وشەیەک لێک بدەینەوە لەو کاتەی چییە؟ مەجاز. وەکو علەما باس دەکەن ئایا مەجاز لە قورئاندا هەیە نییە؟ ئایا مەجاز لە شەرعدا هەیە نییە؟ جمهوری علەما لەسەر ئەوەنە مەجاز لە قورئاندا هەیە، لە حەدیثیشدا هەیە، لە لغەشدا هەیە. لە لغەشدا هەیە. حتى سلف صالح چییە لە ئەسماء و صفات ئەگەر بێت و محسین عەبدولحەمیدمان هەیە تەفسیر ئايات الصفات کتێبێکی کورتە هەموو هینایە قەولەکانی هەموو گەڕانتەوە لە هەموو تەفسیرەکان دەرهینایە ئایا لەلایەن سەلەفی صالح کە ئایا ئەسماء و صفات کو لێک درایتەوە چۆن لێک درایتەوە بۆ زارزایە کێشی چ بوونە ئەسماء و صفاتیان چ لێ کردیان کە دەڵێن یەد الله فوق أيديهم بەچیان لێ دایتەوە بە قدرەت بە قدرەت ئەو کاکە لە دوای بڕۆ ئەو کتابەی بخوێنەوە ئەمن ئەو کتێبە هەمووی دەرهینایە باشە کەواتە جمهور لەسەر ئەوەی مەجاز لە قورئان هەیە وەسئەل القەریە ئەو بەڵگەی دەینەوە ڕاستە لە بۆ پێغەمبەران زۆر زۆر اعتیادیە قەریە وە جواب بێ. معنای حەقیقەکە چییە؟ دەتوانی قەریەدەوی پێوە بێ گوندەکە قسەی بکەو لەگەر چێ؟ لەگەر پێغەمبەری. برێ ئیعجاز بەڵام ئایا مەبەستی خوای گەورە ئەوەیە؟ کاتێ لێ درسیە لێرە حەزبێکی ئەوش دەیکەینە چ؟ دەیکرێتە چ؟ دەکرێتە یا ولا تجعل يدك یعنی چ؟ مەبەستی چییە؟ خوای گەورە ئەو شێوەی بەکارهینایە ولا تبسطها كل بسط. مەبەستی چییە؟ باشە کاتە کاکە جمهوری علەما لەسەر ئەوەی مەجاز هەیە لە قورئاندا مەجاز هەیە بەنا لە ئەسما و صفات وا چاکترە کە ئینسان چ بکە تفویض حقیقەتەن ئاگادار بە ئەو مانای برێ واللهی یەد حقیقەتەن تەجسیمە هەرچەندە ئەوە قسەی ابن تەیمیە بەڵام ڕەزا و ڕەحمەتی لەسەر بێ ئەو قەولە غەڵەتە ئەو قەولە غەڵەتە بەڵکو ابن ما تفویض جودایە لەگەر ئەوەی برێی ئەسما و صیفات برێ یەد اللە حەقیقەتەن یەد اللە یەد اللە حەقیقەتەنی پێ نایە حەقیقەتەنت گۆ کێشە لۆ دروست دەبی حەقیقەتەنت گۆ کێشە لۆ دروست دەبی حەقیقەتەن مەبەست چییە؟ یعنی بەڕاستی عقیدەی سەلەف ئەوە نەبووە عقیدە سەلەف تەفویضێکی کامل بووە مانایەکەیان لە بۆ چێ جێڕایتەوە مانایەکەیان لە بۆ خوای گەورە گێڕایتەوە نفوض معناه الى الله تبارك وتعالى بس گەگە گۆتت اليد بمعنى يد حقيقة حقيقة کاکە لە لای من حقيقة يد دیارە بۆیە کێشەمان لۆ دروست دەبی بۆیە لەفزی حقیقەتەن دەبی ئینسان ئاگای لێبی کە زۆرمان وا دەزانین کە ئەو شێوەیە شێوەیەکی سەلەف بووە نەخە شێوەی سەلەف بریتە تەفویضێکی کولی ئەسما و صفاتیە مانایەکەی چیە؟ معناه چیە؟ چ دەرێ مالک ابن ئیمام مالک؟ معناه معناه مجهول کە معنایەکەی نازانی کەواتە برێ معناه استوى حقیقەتەن یعنی چ استوى حقیقەتەن بۆی کێشە لۆ دروست دەبی ئەو کێشەیە بەڕاستی خۆمان لێ بۆیە ئێستاکە زۆر کەسەوە دەزانی ئەوە مەذهبی سەلەفە مەذهبی سەلەف تەفویضی کولیە تەفویضی کولیە پێویستە بگەڕێەوە سەرێ بەڵێ. چی؟ کاکە هەمووی بەدەرێ تەنها حقیقەتەن ابن تەیمی هاتیە باسی حقیقەتەنی گوتە ڕەزا و ڕەحمەت ئێمە تەخین کەس کەس حقیقەتەن بەکارنانی هەموو تەفویضە هەموو دەرێن تەفویضە ماناکەی دەگەڕێتەوە لای خوای پەروەردگار ئەگەر بێت و برێ یەد حقیقەتەن باشە کاکە حقیقەتەن یەت یعنی چی؟ مشکلەیە حقیقەتەن ئەو حقیقەیە تو بازەکە چ حقیقەتەکە ئەسما و صفات برا مەزاهیر مەزهەبی زاهیری لە هەندێ شت لە هەندێ شت چییە تووشی هەڵە دەبی ئێس ڕاستە ئێستا دەرێ الأصل في الكلام حقيقة بەڵام إذا تعذرت الحقيقة يصار إلى المجاز مەجازەکەی دەگەڕێەوە سەری بۆیە من مەزهەبی من تەفویضێکی چییە؟ کولیە نەک تەفویضێکی حەقیقی برێم وەلا تەفویضە و حەقیقەتەن ئەو تەفویضە بەڕاستی تەفویضێکی دەبی بگەڕێ و سەرێ کە ئەو کتێبێ باسم کرد کە باس دەکە حتا لە سەلەف هاتێ لە ابن عباس هاتێ مەجازشی لێکدایت باشە یەدی بە قودرە لێکدایت باشە لەو شتانە هەیە ئەو شتانە هەیە المەقسود کاچ خۆم کتێب بخوێنەوە تێدەگەی لە تەبەڕی و لەوانە کە تێدەگەی کە چۆنە ئەم بۆیە دەمەوێ مێشکت بکەمەوە نامهوێ کە دێم گومانی دروست دەکەم لە هەندێ شت لە بۆی چ بکەی لەو قالبەت وەرگرتیە تەنها و قالبەی نەناسی پێت اعتیادی بی کەسێک گۆتی تەویلی ئەسما و صفاتی کە لەگەری بژی لەگەری بژی باشە لەگەری بژی زۆر زۆر طبیعیە چونکە ئەو مەزهەبانەی لە وەخت خۆ هەبوونە هیچ کێشیان نەبوو بەڵکو مەزهەبی ئەشاعیر و مەزهەبی ماتوریدی و مەزهەبەکانی دیە بە ئەهلی سوننەیان دانێ بۆ ئاخری کۆمەڵە کەسێک پێیا بووە و ئەشاعیرە و ماتوریدی و ئەوانەی لە مەزهەبی ئەهلی سوننەی دەرچواندیە ئێستا خۆشیان ماوەشی دی لەوانەی مەزهەبی متەیمیە لە سوننەی دەربچوێنن خۆشیان ئەو کەسانی وەشیان دەگوت کە ئەو قسانیان دەگوت بۆ هەمان شێوە بیکەن بۆیە لە دوو حەقیقەت بگەڕێ لە دوو حەقیقەت بگەڕێ کەس مەکە پێوەر لە بۆ دین کەس مەکە پێوە برین فلان کەسە هۆی گوت تەواو ئەتوو تابعی قورآن و سنەتی سەلەفی صالحیش تابعی سنت و فرمودەی پێغەمبەر صلی الله.